دەیبینن ئێستا لێرە تەرمی کۆچکردو خوالێ خۆش بێت. دکتۆر حەمید ئاکرێیی گەشتووەتە نێوان خزم و کەسوکار و هاوڕێیانی دکتۆر حەمید ئاکرێیی. لێرە هەمووی لە پێشوازیدان کە ژمارەیەکی بەرچاو لە بەرپرسانی حکومی و حزبی و هاوڕێ و دۆستان و کەسوکاری نزیکی خوالێ خۆش بێت لێرە لە پێشوازی تەرمەکەدان و تاجەکوڵینەی ڕێزوەفای خۆیان لەسەر تەرمی ناوبراو دادەنێن. دکتۆر حەمید لە ژیانیدا چەند وێستگەیەکدا تێپەڕیوە کە وەکو شۆڕشگێڕێک و کەسایەتیەکی کۆمەڵایەتی شاوکات لە نێو خەڵکی هەرێمی کوردستاندا ناسراو بووە. ناوبراو سەردەمانێک وەزیری گواستنەوە گەیاندن بووە لە کابینەی حکومەتی هەرێمی کوردستاندا و یەکێک بووە لە دامەزرێنەرانی ئێزگەی دەنگی کوردستان لە سەردەمی شۆڕشی گوڵان و هەروەها شۆڕشی ئەیلولیشدا بەشدار بووە. ئێستا ئەوەی دەیبینێن کە کەسوکار و دڵسۆز و هاوڕێیانی ناوبراو تاجەگوڵینەی ڕێز و وەفای خۆیان لەسەر تەرمەکە دادەنێن و وا بڕیارە دوای ئەمە ڕاستی مەش با قافڵەیەک لە ڕێگە لەگەڵ کەسوکار و خزم و دۆستانیدا تەرمی ناوبراو بەرەو گۆڕستانی ئاکرێ کە زێدی لەدایک بوونی خوالی خۆش بێت دکتۆر ئاکرێیە بەڕێ دەخرێت و وا بڕیارە هەر ئەمڕۆ کاتژمێر نزیک بۆ شەشی ئێوارە تەرمی ناوبراو لە گۆڕستانی ئاکرێ وەکو ئاماژەم پێدا بە خاک بسپێردرێت. لێرە بەرپرسانی و دۆستانی ناوبراو ئامادەی گیان هەیە ئەوەش تاجەگوڵینەی سەرۆکایەتی هەرێمی کوردستانە کە لەسەر تەرمی ناوبراو دادەنرێت ئێستا وا دیارە ژمارێکی زۆر لە بەرپرسانی حکومی حزبی لێرە ئامادەییان هەیە. لەوانە ئەندامانی مەکتەبی سیاسی پارتی دیموکراتی کوردستان بەشێکی زۆریان لێرەن، ئەندامانی سەرکردایەتی لێرەن، هەروەها بێژگەلەوانیش هاوڕێ و کەسوکاری خوالی خۆش بوو دکتۆر حەمید ئاکرێیی بە هەمان شێوە لێرە لە حزوری تەرمی کۆچکردوودا ڕاوەستاون. ئێستاش ئەوە تاجەگوڵینەی مەکتەبی سیاسی پارتی دیموکراتی کوردستانە لەلایەن ئەندای مەکتەبی سیاسی دکتۆر ڕۆژ نووری شاویس تاجەگوڵینەکە دادەنرێت. من دوای خوێندنی سوورەتی فاتحە من دەمەوێت بچمە لای بەڕێز دکتۆر ڕۆژ ئەگەر وتارێکی لێ وەرگرین مەجال هەبێ وێنەگرەکەم. بەڵێ من هەوڵە دەگەم کاک دکتۆرم کاتت باش. ئەگەر لەسەر ناوبراو لەمڕۆ لەم ڕاستیمی پێشوازی لە تەرمی دکتۆر حەمید ئاکرێیی جەنابتان ڕاوەستاون چ وتەیەکتان هەیە؟ نازانم دەخێ بەڵێ دیارە ئەیانوێ دیارە لێرە ئەیانوێ لە دوای مەڕاستیمەکە جەنابی دکتۆر ڕۆژ قسەمان بۆ بکات. من ئەمەوی بەشێک لە وتارە بخوێنمەوە کە بە ناوی حکوومەت و دێژێ ڕازی دکتۆر حەمید ئاکرێیی بە ئەوێ هەلکەفتێ بە بەڕێز دکتۆر ڕۆژ نووری شاویس ئێپنابێ هەمیا دێپەی بەکێ پێشکەشکەتن بەلا جەنابی وکەرم بکات. الفاتحة أحمد أبواني بريز كسوكارو هفالو دوستي خالي خوشبوكا دكتور حميد أكري امرو کوردستان نیشتیمان من ترمێکی دیکەی قارەمانێکی ناسرا و کادرێکی پێشکەوتو و دیار و خۆشەویستی میلەتەکەمان ئەگرێتەوە باوەش. من متاکدم کە هەموو لایەکمان بە تایبەتی ئەوانەی لە نزیکەوە
كاك دكتور حميد ناسن همو شاك ازانن كاك دكتور حميد چه مروفيك بو كاك دكتور حميد مروفيكي مجد بو لإشو كاريا خباجيركي مندود ناس بو پیشمرگی شورشی ایلولو کلانی پیروز بود و ایشک بود دامزر نرانی حکومتی هرمی کروسان وک وزیر لکابینه سیدا کاری کردو که حمید جگه داخل که بجه هشتوین بلام روحیتی و جانی وهل سكوتي حالي حاضر لنا ومانا وتاما ويشي زوري شهر دمينيتو إنسانكي بشوش إنسانكي رازقو إنسانك كبدواي شارة سري مشاكلة دقرة وخبيركي تكنيكي شارزة إنسانكي دوصوز بقزي من لتكبان انسانی دوسوز بود جنابی سرک که مسعود بارزانی و همو هوالانی شورشی ایلولو گلاری پیروز که دکتر حمید بخیر حت نولی کم با باوشی نشتیمانی خوشویسمان با کلوسان و پیروز بایلی کم کلا کروسانی آزاد دا با آلای کروسان تیو پیشراوی هر بجی یادی لبیر نشود هر بمینه آثارو دورو خوات و خواه حفیزی بی من بونه یو سرخوشی لهمو لایک منکم و بطایبتی لکسوکاری حوالی خوشویسی کش کردو من و خدا حفیستم بله وادیاره مراسیم که بردوامی دبید تاج گلینه ایلاینه کن لیره دادن ری امی دی بینن اوینان مراسیمی دانانی تاج گلینه ای او دوستو لانا سیاسی و هروها حفالانی خوال خوش بوید دکتور حمید آکریه و که استاش دی بینن برپرسی محوری شاشی هزکانی پیش مرگا تاج گلینه خوی لسر ترمی خوال خوش بید دادنید که هاوکات هاوری و دوستی که نزیکی ناو برایش بو دروس که من لگل دی منکان ناده گرم و لای ایوه حسین فروک خانه نیو دولتی هولی رو لگل من بوی پیشوازی لترمی دکتر حمید اکری ایک را لنا فروک خانه نیو دولتی هولی رو سپاس سیم یکمین حالتی توشبون به ویروسی کرونا